بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالی علیه وسلم. مامۆستایانی بەڕێز و خۆشەویستم، هەر لە کتێبی نایابی منهاج الطالبین بابی صلاة الخوف دیارە سێ جۆر لە جۆرەکانمان باس کرد. ئەگەر دوژمن لە ڕووی قیبلەوە بوو بە جۆرێک نوێژەکرێ، ئەگەر لە ڕوو قیبلەوە نەبوو بە دوو شێوازەکرێ. شێوازی دووەمیان کە ئیمام بە هەر یەکێکیان ڕکعاتێ بکە ئەوە ئەفزەلتر و باشترە لەوەی دوو جار نوێژەکە جێبەجێ بکاتەوە. هەتا ئێستا ئەمانەی کە باسمان کردووە، ئەی ئێمە هەندێ نوێژمان هەیە وەکو ئێوارە سێ ڕکعات و هەندێ نوێژ چوار ڕکعات، دوو ڕکعات بەوانەکە بە عادەتیان. ئەوەی کە ئەمەوێتەوە نوێژی ئێوارەیە، ئەفەرمێ: فإن صلى مغربا فبفرقة ركعتين. ئەفەرمێ ئەگەر هاتوو نوێژی ئێوارەی کرد، فرقەی یەکەم دوو ڕکعات نوێژی لەگەڵا ئەکەن، ئەمان ئینجا خۆیان تەواوی ئەکەن ڕکعاتی سێهەم، فرقەی دووهەم یەک ڕکعات ئەکەن، فرقەی یەکەم دوان ئەکەن، ئەوانی تر یەک ڕکعات ئەکەن. ئەفەرمێ: فبفرقة ركعتين وبالثانية ركعة وهو أفضل من عكسه. ئەکرێ جەماعەتی یەکەمیش یەک ڕکعات کەن و بڕۆن و دووەم بێن دوو ڕکات کەن، بەس ئەفەرمێ ئەمە ئەفضەلترە کە یەکەم جار یەکەم فرقە دوو ڕکعات بکەن، دوای ئەوان بێن یەک ڕکعات بەدوایەوە بکەن. وينتظر في تشهده أو قيام الثالثة وهو أفضل في الأصح. ئەو کاتە لە تەشەهودەکە درێژەکاتەوە، قیامی سێهەمیش زۆر ئەبێ درێژکاتەوە. بۆ؟ چونکە دوو ڕکعاتەکە وازحە. قیامی سێهەم کە ئەوەستێ هەتاوەکو ئەوان ئەچن یەن ڕکعاتێ تەواو ئەکەن ئەڕۆن، ئەوانی تر یەنە پشتی. دوای ئەمە یە لە تەشەهودەکە کە دانیشت، ئەوان هەڵەسن دوو ڕکعات نوێژەکەن، یعنی تەشەهودەکەی زۆر درێژە، وازحە لەتەن. حتا ئەوان دوو ڕکعاتەکەن و ئەگەنەوە تەشەهود لە لای ئینجا سەلام بداتەوە پێیان یا تەشەهودەکە ئەخوێنەوە، هو ئەفضل، ئەوەشیان باشتر. ئەوە ئەگەر سێی بوو، کەوابوو سێی بوو بە دوو شێوازە کرێ. ئەکرێ فرقە یەکەم یەک ڕکعات کەن و بڕۆن، فرقەی دووەم بێن دوو ڕکعات کەن. ئەکرێ فرقە یەکەم دوو ڕکعات کەن و فرقەی دووهەم بێن یەک ڕکعات کەن. بەڵام کامیان باشترە؟ ئەوەی کە فرقەی یەکەم دوو ڕکعات کە ئەوە باشتر و ئەفضلترە. أو رباعية فبكل ركعتين. ئەگەر ڕباعی بوو چی بکە؟ هەر جەماعەتێ دوو ڕکعاتیان پێ ئەکات و تەواو. فلو صلى بكل فرقة ركعة باشە صحت صلاة الجميع في الأظهر. ئەگەر هاتوو لەوانەی کە چواری بوو یا سێی بوو، هەر جەماعەتێکیان تەنها یەک ڕکعات، تەنها یەک ڕکعاتی پێکردن، باشە ئەوانی تر خۆیان چویان تەواویان کرد، ئەوی تر چوو تا تەواوی کرد، یعنی هەر دانەیان یەک ڕکعات لەگەڵ ئیمامە فریا کەوتن، بەس ئەفەرمێ صلت صلاة الجميع في الأظهر، نوێژی هەر هەمویان دروستە، کێشەی نییە. وسهو كل فرقة محمول في أولاهم. ئەوە تەواو، ئێستا ئەوە تا ئەوێ واضحە. ئەو مەوزوعێکی ترە. هەندێک جار سەهو ڕوئەدا، ئێمە وتومانە هەندێک لە سەهوەکان ئیمام هەڵی ئەگرێتەوە، مەحمولی هەندێک لە سەهوەکانە کە ئیمام. باشە سەهوی چی هەڵەگرێتەوە؟ مەجموعەیەک هاتوو، مەجموعەی تر هاتوو، کام لەم مەئومانە سەهوەکان هەڵ ئەگیرێتەوە لەلایەن ئیمامەوە؟ ئەفەرمێ: وسهو كل فرقة محمول في أولاهم. لە ڕکاتی یەکەمیانە، ڕکاتی یەکەمی فرقەی یەکەم، ڕکاتی یەکەمی فرقەی دووهەم، ئیمام هەر هەڵەیەکیان هەبێ ئیمام هەڵی ئەگرێتەوە هەڵەک. باشە وكذا ثانية الثانية في الأصح. ئەفەرمێ کەوابوو یەکی یەک جارێ یەک ڕکعاتیان هەیە، فرقەی یەکەم ڕکاتی یەکەمی ئەگەر هەڵەیەکی تیا کردبێ بایی ئەوە بێ ئیمام بۆی قەرەبوو کاتەوە، ئیمام بۆی قەرەبوو کردێتەوە. دووهەمیش لە ڕکاتی یەکەمەکەیانە کە هاتوون، ئەوە قوتەوە کێشەمان نییە. ئەمەی جەماعەتی دووهەم ئەگەر لە دووهەمیشیانە هەڵە بکەن لە ڕکاتی دووەمە، ئیمام هەر هەڵێگرێتەوە. ئەڵێ: وكذا هەروەهایە ثانية الثانية في الأصح، لە قەولی ئەصحا، لا ثانية الأولى. ئولا کە نیەتی مفارقەی هێنا و خۆی بۆ خۆی نوێژی کردووە، ڕکاتی دووهەمەکەی ئەگەر هەڵەیەکی تیا کرد ئیمام حەقی نییە بەسەری، خۆی مکەلەفە بەوەی سوجدەی سەهو ئەبا چی ئەکا چۆن. دیارە ئەو قسەیەش ئەمە سەهوی مەئمومەکان کە ئیمام هەڵی ئەگرێتەوە. ئەی سەهوی ئیمامەکە چی لێ؟ ئیمامەکە سەهوەکە جاری وایە وانییە؟ ئەفەرمێ: وسهوه في الأولى يلحق الجميع. سەهوی ئیمام لە یەکەم ڕکعاتە بەر هەر هەمووی ئەکەوێ. وفي الثانية لا يلحق الأولين. بەڵام لە دووهەم ڕکعاتە. باشە ئەوە بەر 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 جەماعەت یەکەم ناکەوێ، جەماعەت یەکەم مفارقەیان کردووە ڕۆشتوون. کەوابوو ئەم لە ڕکاتی یەکەمە ئیمام سەهویەکی کرد، هەر هەمویان لە پێناو ئەو سەهوەیە بێ سوجدە بن، ئەگەر خۆشیان تەواوی کردن لە پێناوی ئیمامەکە سوجدەی سەهو ئەبن. ئەو قسەکەی دیارە. سەخۆ فیرقەی یەکەم خۆیان تەواوی ئەکەن، هەڵە کراوە و ئیمامەکە هەڵەیەکی کردووە، بایی ئەوەیە سوجدەی سەهوی بۆ ببەی، ئەمان خۆیان بۆ خۆیان دوای سوجدەی سەهو ئەبن لە پێناو ئیمامەکە کە هەڵەکەی کردووە، چونکە یەلحەقهم، هەڵەی ئیمامەکە بەرەوان ئەکەوێ، هەڵەی ئەوان بەر ئیمامەکە ناکەوێ. واضحە چۆن ئەیە؟ ئه وفي الثانية لا يلحق الأول. ئەوە طبعا لە ڕکاتی دووهەمە ئەگەر هەڵەی کرد ئیمام، تەنها ئەم جەماعەتەی دووەم جار کە لە ڕکاتی دووەمە لەگەڵیان ئەمانە مەسەلەن ڕبتیان ئەبێ بە مەسەلەی ئیمامەکەوە لە سوجدەی سەهو لەوانە، مەسەلەن لە قەرەبووکردنا لە سوجدەی سەهو لە هەر شتێک. مەوزوعێکی تر هەیە، ئایا لەم کاتە سیلاح هەڵگرن هەڵنەگرن؟ ئەفەرموێ ویسن حمل السلاح فی هذه الانواع، لەم سێ نەوعەیە کە ئاوا بەرابەر بە دوژمن وەساویە سوننەت وەهایە کە سیلاحەکانیان پێ بێ. وفی قول یجب، قولێک ئەڵێ واجبە بە سیلاحەوە نوێژ. ئەلەم سێ کاتە سێ جۆرەی نوێژ کە باسمان کرد. ئەمە سێ جۆرمان لە جۆرەکانی صلاة الخوف تەواو کرد. ئەم سێ جۆرە ئەگەر دیقەتتان دابێ هەر سێکی زیاتر باسی جەماعەت، ئەم سیانە هەر سێکی زۆرتر باسی چییە؟ یعنی خەوفی فەوتی جەماعەتە نەک خەوفی نوێژەکە، خەوفی فەوتی جەماعەتە. بۆیە ئەم تەرتیبات و تەنزیماتەمان دانا یاسایەکی تازە بە نسبەت جەماعەتەوە نەک بە نسبەت نوێژەوە. گەنا چوار ڕکات هەر چوار ڕکات، سێ هەر سێ. با باسەکە باسی خەوفی جەماعەتە، فەوتی جەماعەتە، نەک خودی نوێژێکمان بە ناوی صلاة الخوف. ئەم جارەیەن یعنی تەرتیبی نوێژەکەمان تێک نەداوە، تەرتیبی جەماعەتەکەمان تێکدا. دیارە تەرتیبی جەماعەتەکە تێک چوو. ئەم جارە چوارەمین جۆر باسەکەین. چوارەمین جۆر بە شەڕیش و غەیری شەڕیش ئەو حاڵەتە دروستە بێت و زۆریش ڕەبتی بە جەماعەتەوە نییە، ئیلا ممکن ئینسان منفردیش بێت لە چوارەمە ئاگرێ ئەکەوێتەوە ڕائەکە ئەم نوێژی چوارەمە ئەکە هەج علاجی نییە. ئەفەرمێ ئەن یلتحم القتال أو يشتد الخوف، دوو شتە، یا تێکڕژانی کافرانە یان ترسێکی زۆر گەورە هەیە توانای نوێژی جەماعەت و سەف سەف و ئەوانە نەماوە. دیارە چوارەم التحامە، شەڕ دەستی پێکردووە لە گەرمەی شەڕە، یان یشتد الخوف و ترسەکە زۆر زۆرە، فیصلی کیف امکن، نوێژ ئەکات چۆن پێی کرا، راکبا بە سواری بوو، لە کاتی شەڕە شمشێرا بوو، ماشیا بە پێ ئەڕۆشت، ويعتذر في ترك القبلة ئەلێرە ويعذر في ترك القبلة. باشە ئەم کاتە تەرکی قبلە نامێنێ، باوڵە قبلە نامێنێ، عوزری هەیە کابرا با ڕوو نەکاتە قبلە، من چۆن بۆی ڕێکەوت ڕووی کردە هەر شوێنە دروستە نوێژە. لەوە چێ ڕکوعێکی وابێ ڕکوعێکی وابێ نازانێ ڕائەکا ڕکوعێکتری بە شێوازێترە كيف أمكنه يعني آه. وكذا الأعمال الكثيرة. هەروەها شتێکی تر لەم نوێژە هەڵەگیرێ، بۆی ئەمە لە نوێژە وتمان مەسەلەن نابێت سێ حەڕەکە بکات، ئەوە نامێنێ. ئەعمالی کەثیرە چەند ئەکا باشە تەواو، بەڵام لحاجەتین لەوێش هەر ئەبێت دائما فیکری لای ئەوە هەبێت. باشە حاجەی چەندێک بە ئەوە هەیە ئەعمالی کەثیرە با بیکە، کە حاجەی نییە با بوەسێ، ممکنە لە ڕکاتێکیا بتوانێت بیکە بە ڕێکوپێکی بیکە بە سیانەکەی تری ئەوە چۆن ئیتر کرا نامێنێ و ئێستا باسیەکە. جا سێکە لا صیاح ئەسڵ لە قیتالە ئایا هاوارکردنە یان بێدەنگی و ئارامیە؟ ئیمام نەوی فەرمی ئەسڵ ئارامیە، بۆیە سیاح مەجالی تیاندا هاوار کاتەوە شەڕ شمشێرەکە نوێژیشەکە نە سیاحەکەی تیا نیە. لا صیاح احتمالەوە قسەشی لەسەرە سیاحەکەش کە هەندێک جار مەجالی تیا کردو، بەس ئیمام تەرجیحی ئەوە ئەدەکە سیاح لەناو نوێژەکە نابێت. ويلقي السلاح إذا دمي، ئەفەرموێ ئەگەر سلاحەکەی خوێنی پێوە بوو ئەوانە با فڕێ بدا لای بدا لەو کاتێک کە نوێژەکە ئەکا. فإن عجز، باشە توانای أمسكه ئەیگرێ بەدەستیەوە. ولا قضاء في الأول، ئەم نوێژە بەو شێوازە کە ئەکرێ قەضای نییە. فإن عجز عن ركوع أو سجود أومأ، توانای ئەوەشی نەبوو حەتا ڕکوع و سجود با بەس ئیشارە بە چاوێک ئیشارە بە مل ئیشارە چۆن پێی کرا ئەیکرد. والسجود أخفض، بەڵام لە سوجدا با زیاتر. سەری نەوی کا یا زیاتر چاوی ئەوە بکە چەنێ پێی کرایان ئیمە ئەکە هەر چەنێ بوو کێشە. ئێمە ئەم نوێژە بە جەماعەت ئەکرێ بە غەیری جەماعەت ئەکرێ لە قیتالە ئەکرێ کەسێک ئەمای تر گەرمەی جەنگە جاری وای ئاگای لە خۆی الله ئەکبەر باشە ئەو نوێژی عەسر دەستی پێ باشە دەنگ بەرزە بسم الله الرحمن الرحیم الحمد باش ئەوی لەگەڵی ئەڵێ تۆ جەنگی خۆی ئەکا ئاگای لێ نییە الله أكبر سمع الله لمن حمده الله أكبر باشە الله أكبر سوجدەکان التحيات السلام عليكم السلام کرا ئەکرێ بە جەماعەت هەر هەموو پێکەوە بیکەن هەر کەسیش لە شوێنی خۆی ئیتر ئیمام لە پێشە لە پێش نیە ڕوو لە قیبلەیە لە قیبلە هیچ کێشە نیە. ئەکرێ مەسەلەن مەجموعەیەکیان لەوە چێ بە ڕێکوپێکی بتوان نوێژکەن و دەنگ بەرز کەن و ئەوانی تر بتوان بیکەن. ئەکرێ هەر یەکە خۆی بۆ خۆی لە سوچێکەوە بیکا. هیچ گرفتێک لەمە نیە. ئەفەرمێ و له ذا النوع في كل قتال وهزیمة مباحین. ئەم جۆرە نوێژی تێکڕژانە، نوێژی تێکڕژان لە هەموو قیتال و هەزیمەیشا حەتتا لە کاتی ڕاکردنا تەبعەن فلا تولوهم الادبار نییە شتیان تێ مەکەن حەتتا لە هەزیمەشا هەندێ هەزیمە هەیە مباحە. سیدنا خالد کە گەڕایەوە فریا وتیان انتم الفرارون خۆشەویست فەرمووی انهم الکرارون فەرار نین ڕاستە لە دوژمن هاتوون بەڵام تاکتیکیان کرد قەیناکە هەندێ هەزیمە هەیە مباحە ڕاکردنی مباح. باشە ڕاکردنی تاکتیکی قەیناکە هەر دروستە کێشەی نییە بە زمانی ئەمڕۆ پێڵێن تاکتیکی و ئەمە ئەم نەوعە لە هەموو قتال و هەزیمەیەکە هەیە وهرب من حریق ئەم قتالە قتالەکە مباح بە هەزیمەکە مباح بە هەردووکی کێشەی ئێمە طبعا لە هەموو قتال و هەزیمەیەکە ئەحکامی خەمسە هەیە. هەزیمە حەڕامە ئەمە هەمانە مەکروهە تۆ ڕاکەی ممکن جێشەکە ناشکێ بەڵام کەڕاهەتی بە نسبەت خۆتەوە بەڵام گە تۆ ڕاکەی جێشەکە هەمووی ئەشکێ حەڕامە لەسەر وازحە بەپێ ئەوە ئای چۆن ئەوە هیچ نا تۆ خۆت چووی بۆ ئەوەی بمری مەسایلی جیهاد بابەتێکی زۆر تایبەت یعنی فقهێکی زۆر سەیرە یەعنی لە هەرچی هینەکانە نەفسی ئینسان زۆر ئەوەیە لە فقهی جیهادە نەفسی ئینسان لە پێش هەموو شتەکانەوە بەخشر ولا تولهم الأدبار یان یەکێک لە گوناهە ئەکبەری کەبائر باشە ئەوەیە کە پشکێتە دژمن تەوەلی یوم الزحف پشکێتەوە لە ڕۆژێ ئە ئە بەرابەرێک وەسان تۆ ڕای بۆیە ئەو بابەتە بۆیە مباحین وشەی مباحین یعنی مباح و واجب و سنە دەگرێتەوە کاڵێ مباحین واضحە بەڵام کەراهەت و تحریمەکە ناگرێت ئەلەوە دوانە ئەم ڕخسەتەی نادرێتە کابرا جۆرە نوێژە بکات چونکە توانە ڕخسەت لە عیبادەت و لە مباحەکان نادرێت نەک لە گوناه و تاوانەکە. ئینجا ئەفەرمێ وهرب من حریق وسیل وسبع. ڕاکردن عەینەن لەبەر ئاگر کەوتنەوە لەبەر لافاو باشە عەینەن لەبەر سەبعێک دڕندەیە شێرێ شتێک هات و خەڵکە ڕائەکە هەر شتێک وغريم عند إعسار وخوف حبسه یان کەسەکە قەرزارە و معسیریشە ناتوانێت قەرزەکەی باتەوە وخوف حبسه ئەشترسێ لە حەبسی کرد باشە ئامانەی لەسەر کۆبوونەت ئینجا ئەو کاتە عەینەن بۆی هەیە ئەویش عەینەن ئەم سەڵات خۆ بکە بە ڕاکردن و نوێژەکەی بکە بە ڕاک. والأصح منعه لمحرم خاف فوت الحج. ئیمام فەرمی ئەگەر کەسێک ئیحرامی بەستبوو ئەترسا فریای عەرەفە نەکەوێ مەسەلەن بڵێ ڕاکە نوێژی خەوفەکەم و ئەوانە ئەفەرمی بۆ نییە ئەصح وایە نییە لە صحیحە ئەوەش دروستە چونکە هینەکە ئەساسیاتەکەمان لە حەجە الحج والعرفە لە عەرەفە ئەم کێشەی بۆ دروست بوو مەسەلەن وتی با ڕاکەم و ئەوانە و نوێژەکە بە صلاة الخوفەکەم بۆی نییە باشە ئەوەی بۆ نییە بۆی ئەفەرمێ والأصح منعه لمحرم خاف فوت الحج ولو صلوا لسواد ئەم نوێژەیان کرد لەبەر ئەوەی ڕەشایەکیان بینی ظنوه عدوا وتیان ئەرە وەڵا دوژمنەکە هات دوژمنێکی زۆر سەرسەخت هەیە و هات و باشە هەر کەسە ڕای کردە شوێن خۆ هەرکەی بەلایەکا ڕای کرد ئیتر هەزیمەیان کرد ئیتر ویستیان پاشەکشەکەن یا بچنەوە مەقامەکانی خۆیان شوێنەکان بە هەر شێوازە لە شێوازەکان ڕۆشتن. ئەمەیان جێبەجێ کرد مەسەن ئەم جۆرە نوێژە، بەڵام دوایی دەرکەوت وەڵا ئەو ڕەشایە دوژمنەکە نەبووە کە ئەمان لێی ترساوە. ئەفەرمێ ئە ئەمەیان فبان خلاف فص قضوا في الأظهر لە قەولی ئەزهەری مەزهەبە ئەبێ ئەو نوێژەیان قەزا کەن. ئەگەر کاتی مابوو تەوان بە ئیعادە ئیعادەیە کەن و کاتی نەمابوو قەزا. دیارە ئەوە چۆنە ئەوە بەس ئەوە بۆ ئەخیر تەرمایەکیان بینی ڕایان کرد بۆ نمونە تەسەوریان کرد ئەوە دوژمنەکەی دوای دەرچوو دوژمنەکە نییە نوێژەکەیان اعتیادی قەزا ئەکەنەوە ئەگەر کاتەکەی ڕۆژ ئەگەر نا ئیعادەی ئەکەن. لە دوای ئەمە فەسڵێک هێنێت فيما يجوز لبسه وما لا يجوز. ئەم فەسڵ چ ڕەبتی بەمەوە هەیە؟ هەمیشە لە مەسەلەی جیهادا ئەو کەسانێک کە ئەوە بن هەندێ پۆشاکیان پێویستە لەوە چ لە شەرعیشا مەمنوع بێ. طبعا وەختی خۆی دەسکی شمشێرەکان ئاڵتون بووە، مەسەلەن هەندێک شوێنی پێویستی بەوە بووە، جلەکان کە لە ژێرەوە لە ژێر ئەم هەموو ئاسن و ماسنە لەبەریان کردو پێویستی کردو ئاوریشم بێ نەرم بێ و هەکەدا. یعنی بۆیە ئەم بابە لە پەنای ئەمە هاتووە. بۆیە لە مغنی لە هەندێک کتێبەکانی تر ئەم سەرە بابە ئاوایە ئەفەرمێ فيما يجوز لبسه للمحارب وغيره، ئەوەی کە دروستە بۆ محارب و غەیری محارب، چونکە باسەکە باسی نزیکە لە محارب و باسی صلاة الخوف و ئەوانەوە. ئەفەرمێ بە گشتی يحرم على الرجل استعمال الحرير بفرش ونحوه، حەرامە لەسەر پیاوان بەکارهێنانی ئاوریشم چ بە فەرش ڕایخەن یا هاوێنەی فەرش لەبەری ئەکەن چی هەر حەرامە. ويحل للمرأة لبسه، بە نسبەت ژنەوە دروستە لەبەری بکە ئاوریشم. والأصح تحريم افتراشه، ئەصح ئاوایە بۆ ئەوانیش حەرامە کە ڕای بخەن. واضحە؟ یعنی ئەوانیش تەنها لیباسەکەیان بۆ دروستە نەک ڕاخستن فەفەخە پێکردنی. بەڵام قەولی شەیە لە مەزهەبی خۆمان ئەڵێ بۆ ئەوانە قەی ناکە بۆ فەرش بە نسبەت ئافرەتەوە کێشەی نییە، مەجالیان دراوەتێ. وأن للولي إلباسه الصبية، وەلی ئەتوانێ ئەگەر مناڵێکی بچووکی هەبێ لە حەدی لوغانی و بچووکەوانە ئەتوانێ مەسەلەن حەریری لەبەرکە با کوڕیش بێ کێشەی نییە. چکەوتێتی الصبية ها بۆ غێری نا ئەمە بڕوا ناکەم بەسی ئەو بێ بۆ وەلیەکە هەر چۆن نا سەرپەرشتی قەی چی مەرج تەسەور ناکەوە مە هەر مەبەستەکە ئەوەیە ئایا دروستە مناڵ خۆی نام نای بڵێن ئێمە دروستە مناڵ لەبەری بکە مناڵ لەبەری هێنەوە خۆی چی لەسەر نییە وەلیەکەی گوناهبارە تیایە گوناهبار نییە ئایا وەلیەکە لەم بابەتە گوناهبارە بێ کە مناڵەکە مەسەلەن ئاوریشم لەبەر نا گوناهبار ناکە مەبەست خودی وەلیەکە نییە یعنی وا تەسەورت ئەچنە ورد ئاگام لێ نییە. قلت الأصح حل افتراشها، ئیمام نەوەوی ئەفەرمێ مادام بە نسبەت ئافرەتە دروست بێت لەبەریکە ئێ لەبەرکردن ئەولاترە فەخفەخەی پێ ئەکەون دەبا ڕاشی هیچ مشکلەی با افتراش ئەو کورسی لە سەری دانیشی ئاوریشم بێ ئەو فەرشە دانیشی ئاوریشم. وبه قطع العراقيون وغيرهم والله أعلم. عراقي كانوا غير عراقيان ئەوان بڕانوت. ويحل للرجل لبسه للضرورة، ئەی پیاوان بە هیچ شێوازێک بۆیان نییە ئاوریشم لەبەر کەن؟ ئەفەرمێ بەڵێ بۆ ضرورەت دروستە، كحر وبرد مهلكين، وەکو گەرمایەک و سەرمایەکی زۆر توند بە هیلاک بەر، أو فجأة حرب، یا کوتوپڕ شەڕێ هاتە پێشەوە فریانە ئەکەوت هەر ئەوە دەسەکەوت لەبەری کرد، ولم يجد غيره، شتێکی تری نەبوو لەبەری کە، ولحاجة، یا بۆ پێویستی، كجرب، مەسەلەن تووشی نەخۆشی گولی گەڕی بوو بوو، وحكة، تووشی خوران بوو بوو، ودفع قمل، کێچ و ئەم بەزمانە باشە بەو هینە ئەڕۆشتن نە ئەمان بەلاشەیەوە ئەوەی بەکارهێنا. ولقتال كديباج، ئەم ولقتال ە ملاحەزەیەکیان لەسەر ئیمام نووسیوە فەرموویانە فجأة حرب ەوە ئەگرێتەوە، یعنی حاجەیە پێویست ناکە جاری دووهەم مەسەن تکراری کاتەوە. هەندێکی جوابیان داوەتەوە فەرموون ئەمەی دووهەم ئەوەی یەکەم باس باسی ئەوەیە کە هیچی نەبێ، ئەمەی دووەم باسی ئەوەیە کە هەیەتی و بۆ حاجە دیباج لەبەرەکە حەریر لەبەرەکە فەرقی نییە. بەڵام لا يقوم غيره مقامه، غەیری ئەو دیباجە شوێنی ناگرێت، غەیری ئەو حەریرە ئای شتێک نییە شوێن ئەو بگرێتەوە، مەجبورە ئەو بەکار بێنێ لە پێناوی چیە؟ لە پێناوی شەڕە لقتال. بۆ چونکە هەندێک مادە هەیە تەنها مەسەن ئاوریشم لە ژێریەوە ئەتوانێت بەرگەی ئەو قورسایی و هینە ئەگرێ، گەنە نا ئەو خاڵتان لا وازحە چۆنە؟ یعنی ئەمە یەکەمیان لەگەڵ دووەمیان جیاوازەکەی چیە؟ ئەم بۆ قیتال ئەیکا بە مەرجێ شتێکی نەبێ. شتێکی تر نەبێت لە جێی دیباج یا حەریر ئێمە لەبەری کەین و هەمان دەوری ئەو ببینین ئەوەکو پارێزەر. مومکینە مەسەلەن نەبڕێ دروست کەن بە هین بە دیباج و ئەمانە هیچ شتێکی تر جێگەی ناگرێت ئەو کاتە ئەوە لەبەرەکە. ويحرم المركب من إبريسم وغيره حرامە ئەو شتێک کەوا تێکەڵەیە ئاوریشم و غەیری ئاوریشم تێکەڵ کراوە إن زاد وزن الإبريسم ئەگەر هاتوو مەسەلەن کیلۆیە ئاوریشم و باشە با بڵێن نیو کیلۆ کەتان تێکەڵ کراوە کراوە بە جلێک نابێت هەر حسابی ئاوریشمیە مادام ئاوریشمەکە زۆرترە ئەگەر مساوی بوون یا کەمتر بوو قەیناکە ئەفەرمێ ويحل عكسه ئەگەر ئاوریشمەکە کەمتر بوو باشە کەتانەکە کیلۆ بە ئاوریشمە نیو کیلۆ قەیناکە وكذا إن استويا في الأصح ئەگەر بەقەدەر یەکیش بن کیلۆ بە کیلۆ بن هەر قەیناکە کێشەمان نییە دیارە في الأصح طبعا دیار لە قولی أصح و قولی تریش هەیە لە بەرامبەرە. ويحل ما طرز أو طرف بحرير قدر العادة بەڵام ئەگەر جلێک قەراخەکەی تەتریز کرابوو باشە یان تەڕەفەکانی ئاوریشمی لێ درابوو مەسە شوێن تەقەڵەکان وانەی بە ئەندازی عادەتی نەک تەجاوز کە لە حەدی خۆی قەینەکە حەڵاڵ. ئەوە نەمە دەرگایەکی زۆر گەورەیە ئەو ئەو عەبا و شتانەی کە دراوە بەسەر شانە هە قەراخەکانی ئەو تەتریزەی کە کراوە یا ئەو تەتریفەی کە کراوە لە ئاوریشم بوو لەوانە بۆ حتا هەندێ جار ئاەتی قورئان وانەی پێ نووسرا لە زەخرەفەی ئیسلامیە ئەوە لە فەنی ئیسلامیە یەکێک لە شتە زۆر گرنگەکان زەخرەفەی ئیسلامی چونکە زەخرەفەی ئیسلامی کەلیمەی تەوحید دەگەێن زان زەخرەفەکانی پێش زەخرەفەی ئیسلام هیچیان نوقتەی تیا نیە نوقتەی دەستپێکردن و نوقتەی کۆتا هەموو زەخرەفەیەکی ئیسلامی نوقتەی دەستپێکردن و کۆتای تیایە. یعنی جاران ئەگەر زەخرەفەیە بکرایە ئەوەڵ و ئاخری نەبوو هەر دەکرد زێزێ هەر ئەڕۆشت. بەس زەخرەفەی ئیسلامی ئیلا سەرەتا و ئینتیهای هەیە واتە گەردوون خاوەنێکی هەیە نوقتەیەکە دەست پێ ئەکا کۆتاشی. ئەو فەلسەفەیەکی ئیسلامیە هەتا لەم ئەخیرانەوە ئەوروپیەکان کە پێیان ئەزانی ئەوەی محاولەیان کرد ئیسلامی بەکارنیان چاریشیان نەبوو هەتاڵێ پاشایان هەبوو عەبایەکی ئەدا بەسەریا دوای پێیان وتەوە ئاەتێکی قورئانی لێ نووسراوە و ئاگای لێ نیە لەو هەندەسە لەو فەنە ئیسلامیە کە کراوە ئەو زەمەنی عزی ئیسلام. بۆیە ئەفەرمێ ئەفەرمێ قەدەری عادەت چەنێکە مەسە ئەوەندەیە ئەوەندەیە ئەو زەمەن و ئەو کاتێک کە هەیە عادەتی ئەو خەڵکە قەی ناکە ئەو مشکلی هەر تەتریس و تەتریف ئەگەر لە پشتەوە لێیدرا بۆ هەردووکیان هاتووە باشە لە پشتەوە لێیدرا یان لە قەراخەوە لێیدرا هەردووکی هەر یەک شتەکە مەسەلەن تۆ ئەم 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 با بڵێن ئەم دوورینە حاشیەکەی چووە ناوەوە لێیدرا پێوتێ تەتریس تەتریفی شێر پێوتێ یان لە جێ یەک بەکاریان مشکلە بەس تەتریزی بێت ئەمەی کە دەرکەوت لە قەراخی جلەکانەوە ئاوا پێوتێ تەتریف مشکلەمان هەر کامێکیان بێ مهم ئەوەیە یەکیان لە ناوە یەکیان لە دەرەوە ئێ. با هەیە با هەیە لە جەنگا زۆر بەکارهات. ئەزانی چۆن ئەم بابەتانە تەنها بە فەرمایشتێکەوە بڕیار نادرێت لەسەری مەزەبی خۆمانە بەو شێوازەیە مەسئلەی بەکارهێنانی ئاورشم لە هەموو جلێکە هەبوو حتا ئەو ئەو بوردە یەمانیەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم لەبەری ئەکا هەندێک لە ڕوایەت وتویانە سوورە ابن قیم ڕەدی ئەکاتەوە فەرمێ سوور نەبوو هێڵی سوور سووری تیا بوو لە ئاورش هێڵی سوور سووری تیا بوو لە ئاورش دروست ئشکالاتێکی نییە. ئەوە طبعا مەسئلەی ئاوریشم تەنها علەما فەرموون هۆکارەکە چییە بۆی پیاو خەشین بێ تەنەعوم و تەڕەفوه و بە دوای ئەم شتانە نا پیاو ئەبێ پیاوەتی و زبرێتی و قووەتی خۆی تیا بمێن باسەکە لەوەیە. ئەچینە سەر مەوزوعێ تری تر ئەوە جارێ ئەوە تەواو ئێمە ئەگەر جلێ پیس بوو من لەبەری کەم بە وشکی نەبوون ئەخە من لە کەیا پێویستم بە پاکی هەیە سەتری عەورە هەیە بە پاکی من لە کاتی نوێژمە مەسەلەن یان هاوێنە نوێژ لە کاتی تەوافە لە کاتی سوجدەیەکی شوکرا مەسەلەن بەڵام لەو کاتانە غەیری ئەو کاتانە من جلێکی پیسم لەبەر کرد دروستە لەبەری کەم یا دروست جلەکە وشکە با پیسیش بێت ئەفەرمێ ولبس الثوب النجس في غير الصلاة ونحوها ويحل وچێتەوە سەر ئەوە ويحل يعني ويحل لبسه. بێتەوە فاعل بۆ ئەوێ. حەڵاڵە لەبەرکردنی جلێکی پیس یا پیس بوو با وا بڵێم فی غیر الصلاة لە ناو نوێژا نەبێ و غیر هاوێنەی نوێژیش مەسەلەن نەبێ وەکو تەواف و ئەمانە قەی ناکا بە کابرا جلی پیسی لەبەرە. ئا مەسەلەن سوجدەی شوکر مەسەلەن ئەوانەی کە پێویستیان بە تەهارەتی ثەوب هەیە چ مشکلێکی بەس جلە پیسەکە لەبەرکە بڵێ وەڵا مادام پیسیتە حەرامە لەوەی نا وەڵا حەڵاڵە لەبەری ئەکات ئەو کاتێ پێ ئەکرێ لە کاتی نوێژەکانە. بۆیە دائیمە لە فیقهی خۆمانە کە باسی نوێژی ئێوارە ئەکرێ ئەڵێ بە ئەندازی ئەوەی کەسێک کە بانگ بات و قامەت کات و دەستنوێژ بگرێت جلەکانی بگۆڕێت. جلەکانی بگۆڕێت چییە؟ بۆچی بیگۆڕێ؟ چونکە ئەسڵ ئەوهایە مەسەلەن کە جلەکان پاک بێت تۆ یەکسەر زیهنە بۆ ئەمە نابەوە بەڵام ممکنە ئەم جلە پیس بێت دائیمە جلێکی پاک لەبەرەکەەوە بەڵام یەک مەرجی هەیە ئەم جلە پیسە کە لەبەری ئەکا مەرجی ئەوەیە کە تەڕ نەبێ بەر لاشەکە بکەوێت دائیمە بێ ملاحەزەی ئەو خاڵە بکەی تەڕ بێ بەر لاشەکە بکەوێت نە تەڕ نەبێ اعتیادی لەبەری ئەکا وشکە هیچ کێشەیەکی نییە جلەکەی لەبەرەکات و لە ڕووی شەرعیش و هیچ ئیشکالاتێکی بۆ دروست نابێت دوای دائەنێت و خۆی ئەگۆڕێت و جلێکی تر لەبەر ئەکات و لاشەکە پیس نەبوو اعتیادی. بەڵام لا جلد كلب وخنزير ها پێستی سەگ و بەراز و ئەمە با وشکیش بێ با پیس با کاتی نوێژی نەبێ هەر حەرام بەکارهێنان بەکارهێنانەکەی حەرامە. دیارە ئەوی تر جلە پیسەکە اعتیادیە نەجیسەکەی تر اعتیادێتەوە بەکاری بەس ئەمە باشە إلا لضرورة. طبعا ئێمە سێ شت هەیە سێ شت لە فقی خۆمانە لە جلەکانە کە ئەگەر پیسە لەبەر ناکرێ ئەگەر هەموو لەبەرەکرێ ئەوە پێستەی سەگ و بەراز و ما تولد منهما من احدهما ئەوە ڕۆشتووە لەگەڵ چیا مردارەوە بوو پێستەیەک کە هێشتا دەباغ نەکرا ئەوەش لە مەزهەبی خۆمان ئەچێتە پەنای سەگ و بەرازەکە. لە غەیری ئەمانە ئیتر تەواو هەرچی جل لەبەرەکە با پیسیش بێ هیچ ئیشکالێکی نییە. باشە ئەڵێ لا جلد كلب وخنزير إلا لضرورة. بەڵام ئەگەر زەرورەت کە فجأة قتال کتوپڕ قتال هات و حەچی دەست نەکەوت پێستە بەرازە نەبێ لەبەریکە قەچی. باش ئەمە لە کوردەواری خۆمانە بەراز زۆر بۆ سێرەکرێ خراپ سێرەکرێ. ئەوە لە لادێک مەلایەتی مەکرد یەکەم جار بوو چووم کوڕێک لە پێش منە خوتبەی ئەدا چووم باسی نوێژ نەکەریە کرد شتێکی باس کرد زۆر عەجیب بوو لام خەڵەکە هەرە بوو زۆر پێ متەئسیر بوون. وتی ئەوە لە قیامەتا وتی مەڕ وتوێتی خوایە بەس نێ منە نەکردوتە بزن عەزێتی خەڵک بۆ ڕاکە ڕاکوە نەرم و هێمن و لەسەر خۆ بزن وتوێتی کوڕە خوایە هەزار سوپاس بۆ تۆ بەس نێ منە کردوە سەگ حەپە حەپ و ئەم بەرەوە بەرەوەمانە ئەڵێ ئەویش وتوێتی کوڕە هەزار جار سوپاس بۆ تۆ خوا بەس نێ بەرازم من هەر ڕاوێکم هەیە شتەوە هەر هیچیشی نییە. ئەڵێ بەرازەکە وتی خوایە سوپاس بۆ بەس نێ من نوێژ نەکردیم. زۆر سەیر بوو وەلاوە وتارەکەی. جا ئەفەرمێ لا جلد كلب وخنزير إلا لضرورة ها لضرورة كفجأة قتال. باشە کتوپڕ قتال شەڕەکە دە پێشەوە ئەوەی دەستکەوت و لەبەری کردووە. وكذا جلد الميتة في الأصح. ئەو كذا ئەچێتەوە سەر لاکە. ها لا يحل. طبعا وتمانە ويحل دوای وتمانە لا جلد كلب يعني لا يحل جلد كلب ئەوە وكذا کەچێتەوە سەر ئەوە يعني وكذا هەر حەڵاڵ نییە وكذا لا يحل جلد الميتة في الأصح. جلد الميتة لە ئەصحی مەزهەبی ئیمامی شافعی عەینەن با کاتی نوێژ و ئەوانەش نەبێ هەر دروست نییە لەبەرکردنی. کۆتا شت ئێمە مەسەلەی دهنمان هەیە ڕۆنمان هەیە ئەگەر ڕۆنێ پیس بوو ئایا ئێمە ئەتوانین ئیستصباحی پێ بکەین یعنی بەیانی پێ بکەین بخەین ناو چراوە؟ طبعا بە عادەتی ئەگەر بەبیرتان بێت جاران چرامان دائگیرسان مەسەن نەوتمان تێ ئەکرد دوایی هەستت ئەکرد ئاواتە کرد لە فەرشەکە یا لەسەر پەنجەرەکە سێتێک ڕەش. باشە ئەم مادەیە ئەسووتا هاتیش تەوزیعیشەوە بوو. بۆیە ئەم قسەیە مەسەن یەتە ئاراوە هەندێک وتوێنە کاکە ئەمە مادام نەجیسە ئەوەشی کە لێ پێگێت و دێت هەر نەجیسە ئەکەوێتە سەر فەرش پیسی ئەکە ئەمانە نا ئەفەرمێ ويحل الاستصباح بالدهن. فەرمایشتی پێغەمبەر گیانی لەسەرە صلی الله عليه وسلم فەرمووی ئەگەر پیس بوو دونەکەتان باشە ئەتوانن استصباحی پێ بکەن. فەرمووی ئەگەر وشک بوو مشکەکە فڕێ بن دەوری پاککەنەوە ئەگەر تەڕ بوو استصباحی پێ بکەن یعنی بیکەنە نەوت وەکو نەوت بەکاری بێن ئینی پێ بکەن ڕۆژی پێ بکەنەوە یعنی بیسووتێنن بە کورتێک. ئەفەرمە عەلە المەشهوری لە مەشهوری مەزهەبی خۆمانە دهنی پیس ئەکرێ بۆ ئەوە بەکار بێت. تا چەند دەخەمە؟ بەس. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. یا ڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە، خوایە ئەم کەلیماتانەمان لێ قبوڵ کە، خوایە بەرەکەتی ئەم عیلم و ئەم کتێبە نایابە بخەرە زێنمانەوە و فیکرمانەوە یا رب العالمین. ئەم مەسائیلە جوانانەی کە لە خزمەتیانە ئەوەستین یا ڕەبی خوایە لە زیهنمانە بەقای پێ بدە یا ڕەبی خوایە بمانکەرە ئەهلی فقه، خوایە بمانکەرە ئەهلی فەتوا یا ڕەبی خوایە لەوانەمان مەگێڕە کە لە قیامەتە ئەم کەلیماتانە ئەبنە حوجەیەکی گەورە بەسەریانەوە، بمانکەرە ئەهلی جومعە و جەماعەت یا ڕەبی خوایە لەگەڵ ئوممەتی پێغەمبەران صلی الله علیه وسلم حەشرمان کە، بە شوێنکەوتەی ئەو قبوڵمان کە، لەژێر سێبەری ئاڵای ئەوە حەشرمان کە. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت غل و حەسەد و ڕق و کینە لە دڵمانە بەرامبەر بە هیچ موسڵمانێ مەهێڵە یا ڕەب العالمین. یا ڕەبی خوایە دڵێکی ساف و پاکمان بدەرێ، دڵێکمان بدەرێ کە پەیوەستیەکی گەورەمان لەگەڵ تۆیا هەبێ یا ڕەب العالمین. مەمان دەرە دەستی خۆمان لە هیچ کارێکمانە، کارەکانمان هەموو لە دەستی خۆتا بهێڵەرەوە یا ڕەب العالمین. یا ڕەبی خوایە لێمان خۆش بە، یا ڕەبی خوایە لێمان خۆش بە، یا ڕەبی خوایە لێمان خۆش بە. خوایە ئارامی و ڕەحمەت بەسەرمانە ببارێنە، خوایە بەزەیی و ڕەحمەت بەسەرمانە ببارێنە، خوایە کەڕەمی خۆت بەسەرمانە ببارێنە. ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەناڵێنەوە بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت هەرچی گوناهێک کردوومانە لە هەموو عومرمانەوە یا ئیلاهی بە گەورەی خۆت زانیومانە نەمان زانیوە بە ئاشکرا بۆ پەنهان بۆ بە شەوا بۆ بە ڕۆژا بۆ تۆ لێمان خۆش بە یا رب العالمین تۆ عەفومان کە یا ئیلاهی هەر گوناهێکمان کردوە بەخوا ئیلاهی عینادیمان لەگەڵ تۆوا نەکردوە زانیومانە کە تۆ بە ڕەحمی زانیومانە تۆ بە کەڕەمی عەفومان ئەکەی زیادەڕەویمان کردوە یا ئیلاهی هاوارت بۆ لا ئەهێنین لێمان خۆش بە خوایە عەفومان کە خوایە بەزەیی بەسەرمانە مەبارێنە ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە بە کەڕەم و ڕەحمەتی خۆت بە جەماڵ و کەماڵی خۆت خوایە هەر هەموومان لە بەهەشتا کۆکەرەوە یا رب العالمین. یا ربی خوایە هەموومان لە بەهەشتا کۆکەرەوە یا اکرم الاکرمین. یا ربی خوایە داوات لێ ئەکەین لە گوناهی دایک و باوکمان ببوورە، هەر کە دەستی گرتین بۆ فێربوونی عیلم خوایە لە گوناهی ببوورە، لە مامۆستاکانمان ببوورە، لە قوتابیەکانمان ببوورە، لە خۆشەویستانمان ببوورە، لە هاوکارانمان بۆ پڕۆژەکانمان ببوورە، یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوان بۆ سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت هەموومان لە بەهەشتەکەی خۆتا کۆکەرەوە، ڕەزامەندی خۆ ڕزوانی خۆت بەسەرمانا ببارێنە، یا ئیلاهی هەمووان بە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم قبوڵ کە، توو گەورەی خۆت سڵاوی ئێمەی پێ بگەیەنە، یا ئیلاهی ئیشتیاقی دڵی ئێمەی پێ بگەیەنە، سەڵات و سەلامی خۆت بەسەریا ببارێنە، ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا رب العالمین. خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و بە گەورەیی خۆت کام سەڵەواتە زۆر جوانە کام مەقامە زۆر بەرز و مەحمودە خوایە هەمووی بە خۆشەویستمان عەتاکە یا اکرم الاکرمین. یا ربی خوایە تۆ خۆت شاهیدی ئێمە تەنها لەبەر خاتری تۆ لەم مەجالیسانە کۆ ئەبینەوە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت ئەم مەجلیسانە بکەرە نور و ڕووناکی بۆ ژیانمان خوایە بیکەرە بە نور و ڕووناکی بۆ ناو گۆڕەکانمان تو گەورەی خۆت بیکە بە نور و ڕووناکی یا ئیلاهی بۆ ڕۆژی زیندووبوونەوەمان بۆ ساتی حەشر و حیسابمان یا ئیلاهی داوات لێ ئەکەین میزانەکانمان قورس کە بەم عیلمانە یا رب العالمین بەم کەلیماتانە یا اکرم الاکرمین بەم گوێگرتنانەمان یا رب العالمین. یا ربی خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت ڕزایەکمان بدەرێ کە لە ئاسمانەکانە بەرزمان کەیتەوە لەسەر زەویا بەرزمان کەیتەوە یا ئیلاهی دڵی شکاومان ساڕێژ کە بە نەسرەتی ئومەتی ئیسلامی یا رب العالمین. یا ربی خوای لەم زیلەتە ڕزگارمان کە دەستی یەهود و نەسارا و مەجوس لەسەرمان لا ببە یا رب العالمین. یا ربی خوای ئومەتی ئیسلامی بخەرەوە سەر قاچەکانی خۆی ئەهلی سوننەت و جەماعەت یا ئیلاهی بخەرەوە سەر سکەی دینداری و خواناسی خۆی یا رب العالمین حوکمی جیهانمان پێ عەتا کەرەوە سەرپەرشتی ژیان و جیهانمان پێ عەتا کەرەوە یا اکرم الاکرمین. آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش نوێژ بۆرێ خوا لێمان قبوڵ کە و مۆفەق بن هەموو لایەکتان.